ترمی زندانیەکان دەدرایە سەگەکان تا بخورێت. هیچ بەهایەکی ئاینی و ئەخلاقی لەوێ بوونی نەبوو. تەنها داواکراوەکان نا، بەڵکو خێزانەکانیشیان ئەشکەنجە دەدرێن. نۆگرە سەلمان دۆزەخێک لەسەر زەوی. نگره وشەیەکی عراقیە بەواتای چاڵ دێت. لە وڵاتی عراق و هەرێمی کوردستانیشدا بەهۆی نەبوونی خزمەتگوزاریەوە لەسەر شەقامەکان و کۆڵانەکاندا چەندین چاڵ و چۆڵی بەدی دەکەین. لەوانەشە زۆرجار لێی بکەوین و ئازاریشمان پێ بگات. بەڵام ئەم چاڵەی ئێمە باسی دەکەین زۆر جیاوازترە لەوەی بە مێشکتدا دێت. ئەم چاڵەی ئێمە باسی دەکەین بووەتە برینێکی گەورە لەسەر دڵ و جەستەی هەموو قوربانیەکان، تەنانەت ڕوخاندن و لەناوبردنیشی برینەکان ساڕێژ ناکات. ئەم زیندانە دەکەوێتە پارێزگای موسەنا لە نزیک سنووری نێوان عراق و سعودیە. هۆکاری ناوەکەشی دەگەڕێتەوە بۆ ناوچەی سەلمان کە تێیدا بنیاد نراوە. ئەم زیندانە مێژوویەکی دوور و درێژی لە چەوساندنەوە و ئەشکەنجەداندا هەیە. پاشماوەکان و زیندانەکانیش گەواهی دەری چەندین ڕووداوی قێزەونن کە تێیدا ڕوویان داوە. لەم زیندانە ئەو کەسانە دەستگیر دەکرێن کە دژی ڕژێمی بەعز دەجوڵانەوە. زۆرجار نەک کەسایەتیەکەن، بەڵکو خێزانەکانیشیان لەوێ زیندانی دەکرێن. ئەو سەربازانی لەوێ بوون زیندانیەکانیان دەبردە ئەوێ بە قێزەونترین شێواز ئەشکەنجەیان دەدەن. زۆرجار زیندانیەکان دەخرانە بەرخۆری نیوەڕوان بەبێ ئەوەی هیچ ئاو و خۆراکێکیان پێ بدەن. دواتر دەستیان دەکرد بەلێدانیان. ئەوەی سەیرە لەبارەی ئەم زیندانەوە ئەوەیە کە زیندانیەکان بە شەمەندەفەر بۆ ئەوێ دەگوازرانەوە. هیچ کام لە زیندانیەکانیش نەیان دەزانی بۆ کوێ دەڕۆن، چارەنووسیان بەکوێ دەگات. هەر بەو هۆیەشەوە ناوی لێنرابوو شەمەندەفەری مەرگ. یەکێک لە زیندانی ڕزگاربووەکان خانمێکی کوردە بە ناوی سەلما عەزیز بابان. لە چاوپێکەوتنێکدا لەگەڵ ڕۆژنامەنووسێکی ئەمریکی بە ناوی جێفری گۆڵبێرگ باسی لەو ئازار و مەینەتیە کردووە کە هەر زیندانیەک چەشتوویەتی. لەو چاوپێکەوتنەیدا ئاماژەی بەوە داوە کە لە یەکەم ڕۆژی گەیشتنیاندا سی کەس لە زیندانەکەیان گیانی لەدەست داوە. یەکێک لەوانەش کوڕە 6 ساڵانەکەی بووە. بەوەی ئەوەی نەخۆش بووە، هیچ پزیشکێک و دەرمانێک نەبووە تا چارەسەری کوڕەکەی بکەن. پاسەوانەکانیش ڕەتیان کردووەتەوە کە یارمەتی بدەن. دوای ئەوەی کوڕەکەی گیان لەدەست دەدات، پاسەوانەکان تەرمی کوڕەکەیان دەرخواردی سەگەکان داوە. سەلما وتوویەتی کە هەستی بەچە ئازارێک کردووە، کاتێک بینیوێتی هەر دەست و قاچێکی کوڕەکەی بە دەمی سەگێکەوە بووە. ئەمە بێ لەو چەندان هەزار کوردەی کە لەوێ بوونە قوربانی و تاکو ئێستاش بێسەر و شوێنن، چەندانی تریش تاکو ئێستاش یادەوەریە تاڵەکانی ئەوێ دەگێڕنەوە. زانست ئاماژەی بەوە داوە کە لە ڕەلەری دەنگەکان بۆ هەمیشە دەمێنێتەوە. ئەوەش واتای ئەوە دەگەیەنێت کە ئازار و قیژەی ئەو بێتاوانانە هەمیشە لەناو ئەو زیندانەدا دەمێنێتەوە. دەبێتە گەواهیدەری ئەو کارە قێزەونانەی لە دژی زیندانیەکان ئەنجام درێت.